خێرخوازانی بەرز ئەو کاتتان باش لە وانەی پازدەهەم لە بەشی هەشتم باس لە دەرکەوتنی یەکەمین جوڵانەوە لە کوردستانی باشوور دەکەین کە جوڵانەوەی شێخ مەحموودی ئەفیدا لە سەرەتای سەدەی بیستەهەم. شێخ مەحموودی نەمر خاوەنی پێگەیەکی ئاینی سیاسی کۆمەڵایەتی باشووری کوردستانە و بنەماڵە ئەفیدەکان یەکێک بوون لەو بنەماڵانەی کە لەلایەن دانیشتوانی کوردستانەوە خاوەنی پێگە و ڕێزێکی زۆر گەورە بوون. شێخ مەحموود وەکو کەسایەتیی ئاینی و کۆمەڵایەتی و سیاسی باشووری کوردستان سەرکردایەتی جوڵانەوەیەکی گەورەی کرد لە ناوچەکانی سلێمانی لە کوردستانی باشوور. ئاواتی شێخ مەحموودی ئەفید بۆ مەسەلەی سەربەخۆیی ئازادی و سەربەخۆی ناوچەکانی کوردستان هاندەری سەرەکی بوو لەوەی کە شێخ مەحموودی نەمر بیر لە دامەزراندنی یەکەمین دەوڵەت بکاتەوە لە ناوچەکانی کوردستانی باشوور. دوای داگیرکردنی ویلایەتی مۆسڵ لەلایەن ئینگلیزەکانەوە کە پێچەوانەی بەندەکانی ئاگربەرزی مۆدۆڕۆز بوو، بەریتانیا بە پێچەوانەی خواست و ویستی کردەوە ویلایەتی موسڵی بە عێراق بەستەوە. ئەوە شۆکارێکی کاریگەر بوو لەوەی کە شێخ مەحموود بیر لە دامەزراندنی دەوڵەتی حکومەتێک بکاتەوە لە ناوچەکانی سلێمانی، چونکە بەریتانیا لەو راپۆرتەیدا کە بۆ کۆمەڵی گەلانێنرا هیچ داواکارێکی کوردی جێبەجێ نەکرد. لەبەرەوە شێخ مەحموود بیری لە دامەزراندنی حکومەتێکی خۆجێی کردەوە لە ناوچەکانی سلێمانی. ئەوەش وای کرد دەسەڵات و نفوذ و پێگەی شێخ مەحموود وای کرد کە لە عەبدەی تشرینی دووەمی ساڵی 1970 میجەر نوێل بە نوێنەرایەتی ئینگلیز بێتە سلێمانی و شێخ مەحموودی وەکو حکومداری ناوچەی سلێمانی ناسان. تەمەن بەڵام ئەوە ئەو پەیوەندیە بەردەوام نابێت، چونکە شێخ مەحموود داوای دیاریکردنی سنووری حکومەتەکەی دەکرد. ئەوانە هۆکارێکی کاریگەر بوون بۆ تێکچوونی پەیوەندی نێوان شێخ مەحموود و ئینگلیز، چونکە لە دیاریکردنی سنووردا ئینگلیزەکان خۆیان دەدزیەوە. بۆیە شێخ مەحموودی زانی کە ئەوە فێڵێکە لە حکوومەتەکەی دەکرێت، بۆیە شێخ بە تەواوەتی تەشیدی دەکردەوە کە سنوورەکانی دیاری بکرێن لە زاخۆ وەتاخانەکەین و ڕەتشی کردەوە کە بێتە دادەست و کاربدەستی ئینگلیس. لەبەرەوە ئەوە بوونە هۆکارێک بۆ تێکچوونی پەیوەندی نێوان شێخ مەحموود و ئینگلیس و ئینگلیزەکان بەرەاندا پەلاماری شاری سلێمانی دێن. و لە بەرامبەر ئەوەدا شێخ مەحموودی ئەفید لە ناوچەی دەربەندی بازیان ئێستا ڕوبەڕووی هێزەکانی ئینگلیز بووە و شەڕێکی گەورە لە نێوان هەردوو لادا ڕوویدا. و دەرەنجام بە شکست شێخ مەحموودی ئەفید کۆتایی هات دوای ئەوەی کە بریندار دەکرێت لە بەردە قارەمان دەستگیر دەکرێت. بەو شێوەش جوڵانەوەی قۆناغی یەکەمی حکوومەتێکی شێخ مەحموود کۆتایی دێ و شێخ مەحموود دەستگیر دەکرێت، چەندە سەرەتا بڕیاری لە سێداردانی بۆ دەردەکرێت. بەڵام لە 2000 لە ترسی خەڵکی کوردستان شێخ مەحموود دوور خرایەوە بۆ هیندستان، بەڵام ئەوە بەردەوام نەبوو، چونکە لەژێر گوشاری ناوخۆی خەڵکی کوردستاندا و بەهۆی مەترسی تورکەکان لەسەر ناوچەکانی باشووری کوردستان ئینگلیز ناچار بوو بە ناچاری شێخ مەحموود بێنێتەوە سلێمانی و دانینا بە دەسەڵاتی حکومەتی شێخ مەحموود لە شاری سلێمانی. و شێخ مەحموودی ئەفید خۆی وەکوم لە ڕەسمێکی گەورەدا بە ئامادەبوونی بەشێک لە سەرۆک خێڵ و کەسایەتی دیارەکانی کوردستان، شێخ مەحموود خۆی وەکوو مەلیکی کوردستان ناسان و کابینی حکوومەتەکەی ڕاگەیاند کە چەند وەزارەتێکی پێکەوەنە و سیستەمی ئیداری لە سنووری کوردستان بەتایبەتی لە سنووری سلێمانی ڕاگەیاند پارێزگار و قەزا و نائەکانی دروستکردن. دوای دانانی وەزیرەکان شێخ مەحموود متەسەرریف قایمقایم بەڕێوەبەری نائەکانی دانان و شێخ بەوە ڕازی نەبوو کە بە تەواوەتی ببێت بەدادەستی ئینگلیس. دەرەنجام ئەوە بوو ئەوەی کە ئینگلیزەکان ئەوە قبوڵ نەکەن، سەرنجام شەڕ و ململانی لە نێوان هەردوو لا دەستی پێکرد. و لە 22 شوباتی ساڵی 1923 ئینگلیزەکان بە فڕۆکە لە ئاسمانەوە پەرەماری شاری سلێمانیاندا و شێخ مەحموودی ئەفید بە ناچاری پەنای بردە بەر ئەشکەوتی جاسنە و بەو شێوە کۆتایی بە جوڵانەوەکەی هات و ناچاریان کرد کە ناوچەی سوورداشت بەجێ بێڵە و چووە گوندی پیران و لەوێ مایەوە هەتا ڕاپەڕینی بەردەرکی سەرە شاری سلێمانی ساڵی 1931 سەرهەڵدا. بەو شێوەش ئینگلیزەکان دوای ساڵی 1923 بە تەواوەتی کۆتاییان بە جوڵانەوەی شێخ مەحموود هێنا و حکوومەتەکەی شێخ مەحموودی نەمر لە شاری سلێمانی کۆتایی هات. لە دەرەنجامی ئەوانەیە شێخ مەحموودی ئەفید کەسایەتیی ئاینی و کۆمەڵایەتی سیاسی ناوچەکانی کوردستان بوو، فەرمانڕەوایەتی ناوچەی سلێمانی گرتە دەست و هەوڵیدا حکوومەتێکی کوردی لە تەواوی کوردستانی باشوور لە خانقینەوە هاتاوەکو زاخۆ دامەزرێنێ بە کەرکووکیشەوە. ساڵی 1920 ئینگلیزەکان دانیاننا بە حکوومداری شێخ مەحموودی نەمر وەکو فەرمانڕەوای ناوچەکانی کوردستان، دیاریکردنی سنوور هۆکاری سەرەکی بوو بۆ سەرهەڵدانی کێشە لە نێوان شێخ و ئینگلیز و دەرەنجامی شەڕی دەربەندی بازیانی لێکەوتەوە. شێخ دەستگیر دەکرێت و دوور دەخرێتەوە بۆ هیندستان، بەڵام لەژێ گوشاری خەڵکی کوردستاندا ئینگلیزەکان شێخ مەحموودیان بە ناچاری هێنایە سلێمانی و دانیاننا بە دەسەڵاتی شێخ مەحموودا، بەڵام شێخ ڕەتی کردەوە کە بێتە داردەست و کاربدەستی ئینگلیز. سەرنجامیش ئینگلیزەکان بە فڕۆکە پەلاماری شاری سلێمانیاندا و شێخش بارگەکەی گواستەوە بۆ ئەشکەوتی جاسەنە لە ناوچەی سوورداش. سوباز بۆ گوێگرتنتان.